ناڕەحەت بین هەر ئەڵێن خوا کەریمە ئیداراکەین بە هەر شێوەیە بێ و ئەم قەلە قەلە قوتوو ئەمانە خڕەکەینەوە بە پەنای خوا و ئیتر لە کەم کەم و لە زۆر زۆر ئیتر چەندێکمان دەست کەوێ ماڵ خوا ئاوا بێ و ئیتر ڕۆژانە چەند دەست دەکەوێت بە کۆکردنەوەی ئەو قوتوانە؟ ڕۆژ وایە بەس بش کرێ سەیارە و خواردنەکە ئەگەر دەست کەوێ باشە دەستیش ناکەوێ و ئاوا و. چەند سەرخێزانی ژیان بەم بەڕێوە چێت؟ ئیتر پێنج سەرخێزانم لە کرێ چیشام کرێ خانوو دەم جار وهەیە بە سێ مانگ جارە کرێکەم بۆ نادرێ یانی قەرزە. چەند کرێ خانووەکە چەنە؟ 200 هەزارە. 200 هەزار کرێ خانووە دی؟ بەڵێ 200 هەزارە. ئەی بەم قوتوو کۆکردنەوەی ئەو کرێ خانووت بۆ دابین نەکرێت چۆن مەعیشەتی ژیانت بەڕێوە چێت؟ نەبەخوا برا بۆ قوتووە دابین ناکرێ ئیتر ئەگەر هەر ئەمە شتێکە هەر لە دانیشتن باشترە و ئەوەیە ئەرەوەڵڵا. ڕۆژ هەبووە بێیتە دەرەوە و هیچت دەست نەکەوتبێت؟ ڕۆژ هەیە هاتوومەتە دەرەوە کرێ سەیارەکەم دەست نەکەوتووە ئەرەوەڵڵا هیچم دەست نەکەوتوو ئیتر مەسرەفیش بۆم گرانیە و بۆم مەینەتی و نەهانەتیە و ئەرەوەڵڵا. ئەی کاتێک ئەڕۆیتە ماڵەوە بە دەستی بەتاڵ کە هیچت کۆ نەکردۆتەوە ئەو ڕۆژە یانی چاوەڕوانی مناڵەکان چییە یانی چاوەڕوانیان لە تۆ چییە تا چەند ناڕەحەتەبی کە ڕۆژێک کەسابەتەکەت یاخود کۆکردنەوەی قوتوەکان وەکو پێویست نەبێت؟ ئەوە ئەگەر ناڕەحەت بین هەر ئەڵێن خوا کەریمە ئیداراکەین بە هەر شێوەیە بێ و هەتا ئێستا وا ژیانمان هێناوە و بەم بەزم و ڕەزمە. چەند ساڵە خەریکی ئەوەی بەو شێوازە ژیان بەڕێوە بەیت؟ ئەوە دوو ساڵە. دوو ساڵە؟ بەڵێ. ئەی پێشتر ئیشت چی بوو؟ مەعیشەتت چۆن بەڕێوە چوو پێشتر؟ قلە قلە خەریک حەماڵی بووم. حەماڵی کرێکاری و ئەمانە. ئیتر تووشی نەخۆشی هاتین کرێکاریەکەمان ئیستا بۆ ناکرێ.